ئەهلی سوننەت و جەماعە باوەڕیان چۆنە بە ناوەکانی اللە سبحانە وتعالی؟ بە بێ ئەوەی بیشوبهێنن بە هیچەوە، بێ تەمثیل، و بە بێ ئەوەی تەعتیلیشی کەن، پەکی خەن، لە کاری بخەن، واتاکانی نەفی کەن، نە نایشوبهێنن بە هیچەوە، نە واتاکانیشی پەکەخەن و نە لێشی دایاتاشن بۆ مەخلوق. بۆیە دان ئەنێن بە ناو و صیفاتەکانی اللە سبحانە وتعالی بۆ شێوەی لە قورئان و لە سوننەتا هاتووە بێ ئەو سیانە، من غیر تعطیل ولا تکییف ولا تمثیل، ئەوە قاعیدەیە لای ئەهلی سوننە هەمووی ئاوا دانەنێ بە ناوەکانی اللە و بە صیفاتەکانیان. نعیمی کوڕی حەماد مامۆستای بوخاری ئەفەرمێ، من شبه اللە بخلقه فقد کفر، هەر کەسێ اللە سبحانە وتعالی بشوبهێنێ بە مەخلوقاتەکانیەوە کافر بووە. ئیتر مەخلوقەکە شوبهێنێ بەوەوە ناوەکەی اللە ی بۆ هێنێ وەکو قوڕەیشەکە، یاخود اللە شوبهێنێ بە مەخلوقەکەوە. پاشان ئەفەرمێ، ومن انکر ما وصف اللە به نفسه فقد کفر، هەر کەسێکیش ئینکاری ئەو ناو و سیفاتانەی اللە بکا و هی مەعناکانیان بکا ئەوە ئەویش کافر بووە. وە فەرمێ هەر کەسێکیش ئیقرار بکا بە ناو و سیفاتەکانی اللە بەو شێوەی لە قورئان و سوننەتا هاتووە بەبێ تەعتیل و بەبێ تەشبیه ئەوە موسڵمانە و ئیماندارە. بۆ ئیمامی ابن تەیمیە فەرمێ المعطل یعبد عدما والمشبه یعبد صنما والموحد یعبد اله الارض والسما. فەرمێ ئەو کەسەی کە ناو و سیفاتەکانی اللە پەکەخا هەمووی قەدەغە ئەکا دان بە مەعنا و واتاکانیا نانێ فەرمێ ئەوە هیچ ناپەرستێ چونکە مەعنای نەهێشتوە یعنی چی نەهێشتوە تەواو هیچ ناپەرست فەرمێ ئەوەشی ئەیشوبهێنێ بە مەخلوقاتەکان ئەوە بتەپەرستێ چونکە تەواو کردی بە مەخلوق. فەرمێ بەس ئینسانی موحید پەروەردگاری زەوی ئاسمانەکانە پەرستێ. پەرستراوی زەوی ئاسمانەکانە پرستێ کە اللە سبحانە وتعالی. بۆیە بەڕاستی بەشی یەکەم یەفەرمێ معرفة الرب تبارک وتعالی بوحدانیته، ئەمە ڕوەکاتە کوێ؟ وحدانیەتی لە ئولوهیەتیا، لە ڕبوبیەتیا، لە ئەسما و صیفاتیا، هەرسێکیان.